تاڤگەکانی نیگارە ساڵانە 26 ملیۆن گەشتیاری هەیە. گەشتیاری هۆکارێکە بۆ خۆشگوزەرانی و لایەنێکی گرنگی داراییە. لە ئێستادا زۆر وڵات گرنگی بەلایەنی گەشتیاری دەدەن، هەوڵی پێشخستنی دەدەن، چونکە دەبێتەوە هۆی ڕاکێشانی گەشتیارێکی زۆری ئەو وڵاتە و ئابووری وڵات دەبوژێنێتەوە. یەکێک لە وڵاتانەی کە زۆر گرنگی بەلایەنی گەشتیاری دەدات وڵاتی کەنەدایە. کەنەدا یەکێکە لە وڵاتانەی کە ساڵانە گەشتیارێکی زۆر ڕووی تێدەکات. یەکێک لە هۆکارەکانی گەشتکردن بە وڵاتی کەنەدا تاڤگەکانی نیگارایە. تاڤگەکانی نیگارە یەکێکە لە جوانترین تاڤگەکانی جیهان. ئەم تاڤگەیە لەسەر ڕووباری نیگارایە. مانای ناوەکەشی واتایی هەورە بروسکەی ئاو. بەدەر لە سوودە گەشتیاریەکەی ئەم تاڤگانە هۆکاری بەرهەمێنانی کارەبان، هەروەها هۆکاری بەرهەمێنانی ئاوی خواردنەوەیە بۆ کەنەدی و ئەمریکیەکان. لە هەمووی گرنگتر لایەنە گەشتیاریەکەیەتی کە ساڵانە خەڵکێکی زۆر ڕووی تێدەکەن کە ژمارەکەی دەگاتە نزیکەی 26 ملیۆن کەس. ئایا حەز دەکەیت ڕۆژێک لە ڕۆژان سەردانی تاڤگەکانی نیگارە بکەیت؟